ئەی گەلەکەم گوێ ڕادێرە هۆگەلۆ بۆ بێباکن تاکەی خەوتن ئاخرلۆ لە وڵاتە شگنا بەم بەرپرسێ هەر بۆ نیشتیما ژیابێ و نەترسێ قەت نەبێتە دەستەمۆی بێگانە وڵات وێران نەکا و گەل بێلانە هەر بەناو سەرکردن بێکاکەڵن بێم شور و نەزان و ناکامڵن لە وڵاتە شگنا بم بەرپرسێ هەر بۆ نیشتیما ژیابێ و نەترسێ هەردەم شەیدای پلە و پایە و کورسین ئەوانەی مڵۆزمی میلەتی برسین هەمویان یەک ناو فەرهودە فەنی جگە لە مەینەتی چیان بۆ کورتهانی لە وڵاتە شگنا بم بەرپرسێ هەر بۆ نیشتیما ژیابێ و نەترسێ ئەو حکومەی پێی دەڵێن دیموکراسی هەر ڕوو کەشە وەک پانتۆڵ و کراسی هەموو مافی هێز و دەسەڵاتی خزمەت نییە جگە لە میراتی بۆ کەسێ لە بەرپرسێ ناپرسێ تاکەی خوێنی ئەم گەلە وەک گەنا دەخۆن و ژیانی میلەت ناڕەخسێ ڕێوی دەرەوە شێڕی ماڵانە بەگزادەی کووردە کۆیلەی دراوسێ لەخوا و خەڵک و مێژوو بەموو ناترسێ لەخوا و خەڵک و مێژوو بەموو ناترسێ چاو تێر نابێ بە خۆڵی خاک نەبێ لێڵ بێ سەرچاوە ئاو قەت پاک نابێ لێڵ بێ سەرچاوە ئاو قەت پاک نابێ